لەگەڵ کۆمەڵەی گەشەپێدانی بەیتە پلاستیکیەکانی کوردستان و تایبەتیش مەنتیقەی سلێمانی بە گشتی، دیارە لە ناوچەی بازیان کۆبوونەوەیەکی باشمان لەگەڵ ئەنجامدان و ئەو کۆمەڵەیە بەڕاستی کۆمەڵەیەکی خۆبەخشن کە دروست بوون، یانی تەعبیر لە بیر و بۆچوون یا لە معاناتی برا جوتیارەکانمان دەکەن و بەتایبەتیش ئەو کەسانەی کەوا بەیتی پلاسیکیان هەیە و ئەوانە، بۆیە لەگەڵ بەشێ لە جوتیارەکانیش دیارە هەر بە هەمان شێوە کۆبووینەوانێ. یانی کۆبوونەوەکەمان بۆ ئەوە بوو کە ئێمە بتوانین هەموو ئەو خاڵە گرنگانە یاخود لەبارەی ئەو کێشانەی کەوا برا جوتیارەکان هەیانە، خاوەن بەیتە پلاستیکیەکان هەیانە بۆ ساغکردنەوەی بەرهەمەکانیان گوێیان لێ ڕابگرین و هەروەها هەوڵ بدەین چارەسەری ئەو کێشانە بکەین، ئەو ئاستەنگانە بکەین کە ئێستا هەیە ئەوانە. سوپاس بۆ کاک عوسمان وەک لیژنەی کشتوکاڵ لە پەرلەمانی کوردستان ئیمڕۆ سەردانی ناحیەی بازیانی کرد لەگەڵ کۆمەڵێک جوتیاری بەڕێز و کۆمەڵەی تایبەت بە خانووی پلاسیکان کۆبوونەوەیەکیان کرد لەو کۆبوونەوەدا دەستیان ئاماژەیان بە کۆمەڵێک کێشە و مەشاکیل کە جوتیار هەیەتی لەم سنوورەیە کرد کە خۆی لە کۆمەڵێک خاڵا بینیەوە. گرنگترینیان ئەوە بوو کە بتوانین ئیسترادی، هەناردەی، بەروبوومی کشتوکاڵی بکەین لەو کاتانەیا کە بەروبوون زۆرن و ئینتاج ئەکرێن، بەڵام ئەم خاڵەش پێویستی بەوەیە کە کێشە لە ناردنە دەرەوەی بەرهەمەکانا نەکرێ و خاڵێکی تر دەعمی جووتیار بکرێت بەوەی هاوکاری بکرێت لە وەرزی زستان و سەرەتای وەرزەکانا بتوانن ئینتاج بکەن و گرنگی بە دانانی موختەبەر و شتی پێویست بدرێ بۆی بتوانین دڵنیا بینەوە لەو مەوادانەی دێنە کوردستان. ئێمە وەک کۆمەڵی گەشەپێدانی پلاستیکی ڕووبەڕووی کۆمەڵێک گرفت بووینەتەوە کە سەرەڕای خراپی بارودۆخەکە کۆڵمان نەداوە، ئێمە هەوڵمان داوە بە پرۆژەی جۆراوجۆر گرفتەکان بخەینە بەردەم حکومەت بۆ دەرچوون لەم قەیرانە و دەربازکردنی برا جوتیارەکانمانە لەو نەهامەتیەی کە تێیکەوتوون. بۆ ئەم مەبەستە ئێمە چەند پرۆژەیەکمان پێشکەش کردووە بۆ وەزارەتی کشتوکاڵ بەڕێزەوە هاوکار و هاودەنگمان لەگەڵمانە. بەڵام من پێم وابێت وەزارەتی کشتوکاڵ بە بودجەی 1% کە وەزارەتێکی سیادیە کارەکانی بۆ ناچێتە بۆ ناچێ بەڕێوە بەتایبەتیش لەو بودجەی کە بۆی تەرخان کراوە پۆینتێک وەرئەگرێت کە بەشی مەساریفی وەزارەتی کشتوکاڵ ناکات، لەبەر ئەوە هیچ وەزیرێک عەسای سەحری پێ نیە کە بتوانێت چارەسەری کێشە کشتوکاڵیەکان لە ماوەی شەو ڕۆژێکا یا لە ساڵێکا یا لە دوو ساڵا چارەسەر بکات.